ناوانیدا بە مادەبوونی بەڕێوەبەری گشتیدا بەشکردنی بەرهەمە نەوتیەکانی باكوور ڕایگەیاند لە ڕۆژی یەکشەمەیدا هاتووەوە لە بەنزین خانە ئەهلیەکان کەرکووک 1 لیتر بەنزین بە 800 دینار دەفرۆشرێت ئاشکراشی کرد هەفتانە بڕی 40 لیتر بەنزین بە کۆبۆن بەسەر شۆفێراندا دابەش دەکرێت سوپاسی خەڵکی خۆڕاگری شاری کەرکووکیشی کرد کە لە ماوەی ڕابردوودا یارمەتیدەر بوونە بۆ ئیدارەی شارەکە و ئەو دۆخە نەخوازراوەیان قبول کرد کە بەهۆی هەڕەشەی تێرۆرستانەوە بەنزین لە شارەکەدا نەما وتیشی ئەو بەنزینەی کە ئێستا هێنراوەتە کەرکووک لە ڕووی کوالێتەوە وەکو هەمان بەنزینەکەی جارانە دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ئاشکرای کرد کە نرخی بەنزین بۆ هەر لترێک بە 800 دینار بۆ شۆفێرانی کەرکووک لە بەنزینخانە ئەهلیەکاندا دابەش دەکرێت لە کۆنگرەکەدا ئاماژە بوو ئەوەکرا هەفتانە بڕی 40 لیتر بەنزین بۆ ئۆتۆمبیلی تایبەت و 80 لیتر بۆ تەکسی و 5 لە ڕێگای کۆبوونەوە دابین دەکرێت ئەو بەنزینە دابەش دەکرێت بەپێی گرێبەستی ئیدارەی کەرکووک لەگەڵ وەبەرهێنەران لە وڵاتی ئێرانەوە هاوردە دەکرێت بە ئۆکتانی 93 هەواڵی خۆش ئەدەین بە خەڵکی کەرکووک سپاسی شیانەکەین بۆ ئەو ماوەی کەوا بە سەبر بوونە و پشتیوانی ئێمەیان کردووە و کێشە دروست نەبووە وەکو لە شوێنەکانی تر دروست بووە ئەویش لە ڕۆژی یەکشەمەوە ئەم یەکشەمەیی بێتەوە لە بەیانییەوە مەحەتا ئەهلیەکان هەمووی بەنزینی لێ ئەبێت و ئەو بەنزینە بە 800 دینار لیتری ئەدرێ بە هاوڵاتی ئەمە فەرقێکی گەورەیە لەوەی کە تا ئێستا هەبوو کە جاری وا هەبوو بە 1250 دینار لە بەعزە شوێنێک تەنانەت زەختیش لە خەڵکە کرا فروفێڵ ئەکرا لە شێوەی و جۆری بەنزینەکەش بۆ پارەی زیاتریشیان لێ وەرەگیرە بۆیە لێرەدا من بە حزووری کاک ڕێبواریش ئێمە ئەم مەسەلەیە لەگەڵیکیشا یەکتریمان ئاگادار کردووەتەوە هەنگاو بە هەنگاو کە دەستمان بەمە کردووە لێرەدا بە هەموو ئەو مەحەتانە ئەڵێین ئەو بەنزینەی کە بۆیان دێت بە هیچ شێوەیەک دەستکاری ناکرێت لە هەموو مەحەتەیەکدا من توجات خەڵک ئەنێرێ لەوێ مۆزەفی لەوێ ئەبێ تاقیبی ئەکا بۆ ئەوەی دەستکاری نەکرێ بەنزینەکە خراپ نەکرێت و جۆری ئەم بەنزینەش وەکو ئەو بەنزینەیە کە پێشتر لە بێجییەوە ئەهات بۆ کەرکووک ئۆتۆمبیلی تایبەت بۆ هەر سارەیەک 40 لیترە لە هەفتەیەکە ئەوش بە کۆبۆنە ئەو کۆبۆنەی کە داومانە بە خەڵکی بەو کۆبۆنە هەفتەی بۆی هەیە 40 لیتر وەربگرێ هەموو بەنزینخانەکان شکراوەیە عەدا بەنزینخانە حکومییەکان نەبێت بۆ تەکسی 80 لیترمان دانەوە لە هەفتەیە بۆی هەیە 2000 وەربگرێ لە ڕۆژی یەکشەمە بەڵێ لە چواردەی مانگەوە بەنزینە جەنابی محافظ لەگەڵ مستەسرمە عەقدێکی کردووە کە بەنزینی ئێرانیە ئۆکتانەکەی 93 بەبانەوەیە معالەجە ئەکرێ لەگەڵ مادەیەکمانێ نەچرە گازۆلینی پێلێن لە غاز شیمال لەگەڵ ئەوە تێکەڵ ئەکرێ ئەبێتە بەنزینی ئۆکتانی 80 هەر لە کۆنگرە ڕۆژنامەوانەکەدا ڕێبوار تاڵەبانی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە وەکالەت ڕایگەیاند لە داهاتوویەکی نزیک و لەگەڵ دەستبەکاربوونی وەزیری نوێی نەوت لە حکومەتی عێراق هەوڵەکان بەگەڕ دەخەینەوە بۆ دروستکردنی پاڵەوتگەی نەوت لە پارێزگای کەرکووک کە لە چەند ساڵی ڕابردوودا بڕیاری دروستکردنی درابوو سپاس بۆ جەنابی دکتۆر و سپاس بۆ بەڕێزانی کە بەردەوام پێکەوە هەمانگیمان کردووە بۆی کە ئەو ئەرکەو ئەو کێشەی کە لە شاری کەرکووکە ڕوویدا کە دەیان جار ڕوویداوەتەوە لە 2006ەوە ئەنجومەنی پارێزگای کەرکووک بە هەمانگی لەگەڵ ئیدارەیە چارەسەر و دراسە کرا بۆی بە زووترین کات چارەسەرکە ئێستا کەشێک کە لەو هەنگاوانەی تەبعاەن دوای دەی شەشەوە دیارە ئەو ئەزمێ ڕووی لە هەموو عێراق کرد و لە کەرکووکیش بە تایبەتی ڕۆژێک ڕانەوەستاوین بۆ چۆنێتی دۆزینەوەی چارەسەر کۆمەڵێ چارەسەر دۆزرایەوە ئەو چارەسەرانە هەمووی گەشتە نەتیجە و لە ئایندەیەکی نزیکشە ئینشاءاللا چارەسەرێکی یەکلاکی ڕوامێنێتەوە بۆ گەیاندنی باشترین بەنزین بە باشترین جۆر بە کەمترین سعر بۆ هاوڵاتی ئەوەی ئێستا کە جەنابی دکتۆر باسی لەکرد سعرەکە دیاری کراوە نەوعێتەکەشی دیاری کراوە هەر بۆکو نەوعێتێکە لە بێجیە خراپتر نابێت بتوانین مەحاوەلاکەین تەحسین و باشتریش یەکەین ئێمە هەنگاوە گەورەکان ئەوەیە کە لەگەڵ بەغایە لە ئامادەبوونی وەزیری تازە دکتۆر عادل عەبدولمەهدی ئەوەی کە هەمان بوو مافانی کە لە 2006 داوایەکەی بگاتە جێ ئەویش پاڵێوگایەکی گەورە لە شاری کەرکووک یان چەند پاڵێ ڕێگای خۆمان لە ڕێگای یان حکوومەت و ئیدارە لێرانە دروستی کردن لە ڕێگای ئیستیسمار وەبەرهێنان ئەوانە هەمووی هەنگاوی تازە ئەبێت لە ئایندەیەکی نزیکە بە هەردوو تەرەف بە ئیدە هەمانگی لە بین ئیدارە و ئەنجومەن پێکەوە کاری بۆ بکەین بۆی ئەزمێ نەبێنێتەوە لە کۆنگرەکەدا پارێزگاری کەرکووک بڕیاریدا لە ڕۆژی شەمەیدا هاتووەوە فرۆشتنی بەنزین بە شێوەیەکی ناسایی و بێ مۆڵەت لە شەقامەکان قەدەغە بکرێت شڤان محەممەد
کانالی آسمانی کرکوک. دیاری کردنی نرخی بنزین لشاری کرکوک به 800 دینار خوش